من ناوم شاخەوان حاجی حەمەدەمین خەیاتە دەرچووی بەشی مێژووم کۆلێژ ماوەیەکیش تقریبا 9 بۆ 10 ساڵ کاری ڕۆژنامەوانیم کردی لە چەند دەستگایەکی ڕاگەاندنی جیاواز ئێساش تقریبا نزیکەی 12 ساڵە کاری بەرگدرووی یەکەین لێرانە لە شارۆچکەی خەلیفان ئیشی بەرگدرووی لەگەر ئیشەکانی تری پێشوم زیاتر ئێستا من بەو ئیشی بەرگدروویە مرتاحترم لەوەی کە پێشتر ئیشەکان دیکەم کردیە خۆی سەبارەت بە جلچی کوردی حسب ناوچە ئەگۆڕدرێ هەندێک ناوچە هەیە خصوصەن ئەو ناوچانەی کە ئێرە ئەمە لێنە ئەو ناوچە شعبیانە زیاتر گرنج بە جلچی کوردیەدان لێرانە خواست لەسەر جلچی کوردی زۆرە بە تەمەنەکان و گەنجەکانش بە هەمان شێوە جلچی کوردیە درۆن بەڵام ئەوەی کە زۆر کاتەکان دیاریکراوە لە جلچی کوردی مۆسیمەکانە بە تایبەت نەورۆزە یانەوەتە جەژنی ڕەمەزان و جەژنی قوربان لەم کاتانەدا زیاتر خەڵک ینی خواست لەسەر جلچی کوردی زیاترە بێ شێوازی دروین هەر ناوچەیەک لە کوردستان شێوازەشی تایبەتی خۆی جلچی کوردی هەیە تقریبا هەر عەشیرەتەکەش شێواز دەستوورێکی تایبەت بە خۆی جلچی کوردی هەیە اینجا ئەو ناوچەیە ئێستا ئەمە لێنە لێرانە زیاتر قاتی بە یەقە و کەتاف زنجیر یان کراسی قۆبچە پێگوترێ یان ئەوەتە کراسی کەتاف و زنجیر و نزیکێ من تقریبا لە سەراتاکانی ساڵی 2010 دەستم بە ئیشی خەیاتی کردیە خەیاتێکەش وەکو عایلە هەموو خەیاتە بابم بە ڕەحمەت بی تقریبا 52 ساڵە خەیات بوو براکانم خوشکەکانم تەنانەت ئامۆزاکانشم هەمویان خەیاتن و هەندێکیان دوکانیان هەیە هەندێکیان لە ماڵە ئیشەکەن بەس بە گشتی وەکو پیشەکە لە ناو عایلە بە گشتی هەیە ئەوە یەکێک لەو شێوە دیزاینانەیە کە ئەمە ئەیدروین نیویەقەی بە کەتاف پێگوترێ زائیدەن نەخشی قوماشە لێدەین طبعاً ئەو نەخشانە ڕوازەکی زۆری لەسرە یەکێک لە جیاوازەکانی ئێمە لەگەڵ خەیاتەکانی دیکە ئەوەیە ئەمە زیاتر گرنگی بە دیزاینکردنی قاتی کوردی دەین دیزاینەکانشن چەند شێوازێکە و حەسەب دیزاینەکانش حەسەب تەڵەبیاتی مشتری یعنی لۆ نمونە کەسێک دەهێت داوای قاتی کوردیەکە ئەڵێ بەو شێوازەم لۆ بدرو ئەوە شێوازەکە لە نەخشی قوماشی تێدایە لەگەر قاتەکەی تەنسیقەی زۆر جوان دێ دواتر ئەوە لەگە پشتێن و قەمیسەکەی بنیشی هەمووی تەنسیقەکرێ شەشی جیاواز دەرەسی ئەوە یەکێک لە دیزاینەکانە کە داواکاریەکی زۆری لەسرە و لە هەمان کاتدا ڕەخنەشن لێ گیرایە لەسەر دیزاینکردنی قاتی کوردی هەندێک کەس پێی وایە کە ئەمە دەستکاری جلچی کوردین کردیە کەلتوری کوردین شێواندیە بەس هەندێک کەسش پێیان وایە کە داهێنانێکی جوانە و گەنجەکان زیاتر مەرەقی ئەو دیزاینانەنا و ئەوەش بە هەمان شێوە یەشش کێ لە دیزاینەکان کە نەخشی کۆمپیوتەریە تقریبا هەمان خاتی نیویەقەی بە کەتافە بەس چیە نەخشەکانی نەخشەی زەردە لەگە ڕەنجە ڕەشەکە دێتەوە دواترش تەنسیقێک لە بینی قەمیس و پیشدێنەکەی دروستەکەی شتێکی زۆر جوان دەرەچی بە هەمان شێوە لەسەر بۆ نمونە ئەو ڕەنگە کرایەوە بینین ئەوەش ڕەنگەی تکەی کرایەوەیە بە هەمان شێوە نەخشن لەسەر کردی ئینجا چەندین دیزاینی دیکەن کردی لەسەر قاتەکانی دیکە و هەشە بە سادەی یعنی هیچ دیزاینەشی تێدانە سادە و سادەوەکو هەر کەسەشی خەیاتشکە ئاسایی بەس ئەوەی کە ئێستا بە نسبەتەمە هەیە زۆرینەی زۆری ئەوەیە کە دەستخۆشیە و تەڵەبیاتی زۆری لەسرە تەنانەت خەڵک هەیە خصوص لەبەر یەک قات لە سلێمانی دێتێرانە لە دهۆکەوە دێ لە هەولێرەوە دێ هەندێک کەسش وشی باسن کرد پێی وایە کە دەستکاریکردنی جلچی کوردی
نەشرین یەکە نەکجوانی بکە بەس یەک بەرساو ڕوونیش لۆ ئەو ڕەخنانش ئەگەر بگەڕێنەوە لۆ مێژووی زلچی کوردی یان کەلتوری کوردی ئەوانە هەر هەبووە پێشترش یعنی لە سەدەکانی هەژدە و نۆزەش ئەو دیزاینانە هەبووە قاتی کوردی بە سادەیی نەبووە بەس زیاتر لە سەدەی 20 قاتی کوردی زیاتر بە سادەیی بە دیارکرد لێ هەندێک کەس پێیان وایە کە قاتی کوردی هەر بەو نوعی هاتی و هەر بۆی بۆ بەس ئەگەر بگەڕێنەوە لۆ مێژوو سەدان شێوازی لەو نوعانە ئەبین و نەوعی جیاوازتر شەبینن. وەکو ڕەواز نەک خۆم ئەمەن ئەو ساڵە بە تایبەت نەورۆز زۆربەی ئەو خیاتانێک کە پرسیارن لێکردیان ئەو قماش فرۆشانێک کە پرسیارن لێکردینە بە شایەدی هەمویان هیچ ساڵێک وچی نەورۆزی ئەم ساڵە نەبووە لەو قاتی کوردی یعنی شتێکی عەجیب بووە بەجددی ئەوەندە خواست لەسەر زلچی کوردی زۆر بووە. سەبارەت بە نرخش نرخ هەندێکزار لە بەردەستی خەیات نییە قماشی هەر خۆی گرانە قماشەیە متری 1 متر قماشە تا 80 دۆلارەتی. دەرنەچم خوارێ بەس ئەو هەندەم دەرسی مشکلێ نییە.